تێکۆشەران و ماندوویی نەناسانی ڕۆژهەڵاتی نیشتمان، خەڵکی هەرگیز نەبەزی کوردستان، خەباتکارانی شوناسخوازی نەتەوەکەمان. لە یەکەم ڕۆژی بڕیار بۆ دەرکەوتن بە جلی خاکی و نیشاندانی یەکڕیزی لە شایی و شینەکانی ڕۆژهەڵاتی کوردستان تا چەسپاندنی ئیرادە لە نەورۆزدا و بڕیاردان بە ناودێرکردنی نەورۆزی ئەمساڵ بە نەورۆزی خاکیپۆشان، داگیرکەرانی نیشتمان و نەیارانی ئیرادەی نەتەوەیی، هەرکامە و لەلایەکەوە پلان و پیلانیان داڕشت تاکو پێش بە ئیرادەی نەتەوەیەک بگرن کە دەیان ساڵە بڕیاری یەکلاکەرەوەی داوە و بەرامبەر هەموو تەوژم و پیلانێک وەک دیواری پۆڵایین ڕاوەستاوە و بەرگری لە شوناس و وڵات و کەرامەتی خۆی کردووە. هەروەک دۆست و دوژمن ئاگادارن، لەم نەورۆزەشدا دیسانەوە نەتەوەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان بە هەست بە بەرپرسیاریەتی لە هەمبەر بوون و هەرمانەوەی خۆیدا بوێرانە لە بەرامبەر هەموو هەوڵەکانی دوژمنان و نەیاراندا بڕیاریان دا تاکوو هەر لە ماکۆوە تا دەگاتە ئیلامی دێرین لە هەموو شار و گوندەکانی کوردستان و تەنانەت ئەو شوێنانەش کۆمەڵە کوردێکی تێدا دەژی، جێژنی نەورۆز بەڕێوە ببەن و بە دەنگ داوای خاکیپۆشانەوە بێن و پەیوەست بوون بە ڕەمزی نیشتمانی ئەمجارەی نەورۆز کە خاکیپۆشی و هەوری و جامانە ببوون بە هەوێنی یەکڕیزی و هاوهەنگاوی. هاونیشتمانیانی هێژا. ئەگەر بڕیار بێ ئاماژە بە هەموو ئەو شوێنانە بکرێ کە جێژنی بە شکۆی نەورۆزی خاکیپۆشانی تێدا بەڕێوەچووە، دەبێ تەنیا لە یەک ناو یا وشەدا کورت بکرێتەوە، کوردستان. بەڵێ، شکۆی خاکیپۆشانی خۆبەخش بۆ کوردستان لە هەموو ناوچەکانی بیچمی گرت و ئیرادەی پۆڵایینی بە چاو و گوێی دوژمن و نەیاراندا دایەوە و هەموو هەوڵە نەزۆکەکانی بۆ سەرکوت و ئاژاوە و لێکترازان و دووبەرەکی بەرپەرچ دایەوە. وەک هەموومان ئاگادارین لە زۆریەک لە ناوچەکاندا دەیان هەزار مرۆڤی چاوکراوە لە دەوری یەکدی کۆبوونەوە بە بێ ئەوەی سیستمێکی دیاریکراوی ڕێکخستن و چاوەدێری هەبێ بۆ بەڕێوەبردنی ڕێوڕەسمەکە و هاوکات بۆتە ویردی سەرزاری هەموان کە سەرەڕای بوونی هەزاران مرۆڤ لە گۆڕەپانێکی بەرتەسکدا تەنانەت یەک ڕووداوی نابەدڵیش ڕووی نەداوە و هەموو ئەو مرۆڤانە بە هەستکردن بە بەرپرسیاریەتی نەتەوەیی تەناهی نەورۆزەکەیان پاراستووە و شارستانیەتی سەردەمیانەیان پێشانی هەموو دنیا داوە و وەک هەزاران جاری دیکە پاتەیان کردەوە کە نەتەوەیەکی یەکگرتوون و هاوکات شارستانیەت بەشێکە لە کولتوور و ژیاری ئەم نەتەوە. خاکیپۆشان وێڕای سپاس و پێزانین بۆ هەموو ئەو ئیرادەی لەلایەن هاونیشتمانیانەوە بە ڕووی دنیادا نیشانی دا و سپاس بۆ نواندنی هەموو جوانیەکان، پەیمان لەگەڵ خەڵکی سەربەرزی کوردستان نوێ دەکەینەوە کە تا گەیشتن بە هیواکانی ئێوە و هەموومان، واتە گەیشتن بە سەربەستی نەتەوەکەمان، لەسەر ڕێبازی یەکگرتووانەی نەتەوە و نیشتمان سوور بین و درێژە بە چالاکی و خەباتمان بدەین. بەڕێوەبەرانی خاکیپۆش خۆمان بە بەختەوەر دەزانین کە ئەندامێکین لە بنەماڵەی مەزنی ڕۆژهەڵاتی کوردستان و دیسانەوە سپاستان دەکەین کە پاڵپشتی هەوڵەکانمان بوون و بە پەیام و پەیوەندیەکانتان هێز و وزەتان پێداوین و بەڵێن دەدەین لە هەر پرسێکی نەتەوەییدا گەر پێویست بێ لە مەتەرێزی بەرگری لە نەتەوە و نیشتمانمان خاکی پۆشانە خزمەت بە کوردستان بکەین. دیسانەوە لەلایەن خاکیپۆشانەوە پیرۆزبایی نەورۆز و ساڵی نوێی 2725 ی کوردستان پێشکەش دەکەین و. هیوامان ساڵێکی پڕ دەستکەوتە بۆ نەتەوە و نیشتمان. لەگەڵ ڕێزی بێبڕانەوە ئەندامانی بەڕێوەبەری خاکی پۆشان. کاتێ سارنجیان ئادەم ئاشکرا لێیان تێئەگەم هەر کاتێ سارنجیان ئادەم ئاشکرا لێیان تێئەگەم.